بینرانی بەڕێزم کاتو همو کاتێکتان شاد و کامران خوشحالین که لا استودیوی کراوه لا دهۆک لا دیداری ئاشتی و ئاسایشی ڕۆژهەڵاتی ناوەڕاست ناسراو با مپس لا گەڵتانین لا دیداری ئەمڕۆماندا وەکو یەکەم دیدار بۆ قسەکردن لەسەر گرنگی ئەم دیدارە بە دیاریکراویش لە دهۆک لەگەڵ زۆر بەڕێز هێمن هەورامی ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان و بەرپرسی مەکتەبی ڕێکخستنی پارتی ئەم دیدارە ئەنجام دەدەن کە دکتۆر زۆر بەخێر بۆ بەشداریکردنتان لەگەڵمان سوپاس بۆ ئێوە با سەرەتا کە دکتۆر لەوە دەست پێ بکەین بۆ خۆ دەزانی پێشتر لە ساڵانی زوودا ئەم جۆرە دیدارانە یا لە بەیروت یا لە قاهیرە دەبەسترە ئێستا ئەوە چەند ساڵێکە لە دهۆک بە دیاریکراوی یعنی لە هەرێمی کوردستان بە دیاریکراویش لە دهۆک گرنگی بەستنی ئەم دیدارانە لە هەرێمی کوردستان و بە دیاریکراویش لە دهۆک لە چیدایە پێش هەموو شتێک من ئەمەوێ بۆ مێژوو باس لە ڕوانگەی بەڕێز جەنابی سەرۆک وەزیران جەنابی کاک مەسروور بارزانی کەم کە دەستپێشخەر و هاندەر و جێبەجێکاری ئەنجامدانی ئەم جۆرە کۆنفرانسەیە بەتایبەتی ئەم کۆنفرانسە گرنگە بەهۆی زانکۆی ئەمریکی لە دهۆک وەر خودی دامەزرانی زانکۆکەش لە دهۆک بە دەستپێشخەری جەنابیان بوو پێش دامەزرانی زانکۆی ئەمریکیم بۆ مێژوو ئێڵێم جارێک لە خزمەت جەنابیان ئێمە لە کۆنفرانسێک بووین لە سێناتی فەرەنسا لە ساڵی 2010 و لەوێ جەنابی باسی کرد کە خەیاڵی هەیە خەونێکی هەیە بۆی بتوانێت بەشێک لەم کۆنفرانسانە یان هاوشێوەی ئەم کۆنفرانسانە لە هەرێمی کوردستانە ئەنجام بدرێ دواتریش ئێستاش بەبیرمە کە لە کۆنفرانسی ئاسایشی میونخ لە ساڵی 2020 هەردیسان لەگەڵ جەنابی لە خزمەتی ئەوین لەو کۆنفرانسە لەوێش باسی لەوە کرد کە گرنگە ئێمە لە هەرێمی کوردستان جۆرە پلاتفۆرمێک کۆنفرانسێکی وامان هەبێت کە ئەم پسپۆڕە نێودەوڵەتیانە داوەتی ئەو کۆنفرانسانە بکەین چونکە ناوەڕۆکی ئەو گفتوگۆیانەی لەو کۆنفرانسانە باسەکرێت ئاستی باڵای بەشداربووان لە سیاسی و خاوەندە سەڵاتەکانی ناو حکوومەتەکان دیپلۆماتەکان و خەڵکی ئەکادمی و خەڵکی لێکۆڵەر و خەڵکی پسپۆر لەو مەلەفە جیاجیانەی کە باسەکرێت لە هەردووکی وێنەیەکی گشتی هەم لەسەر هاوکێشە جیهانیەکان هاوکێشە ناوچەیەکان هاوکێشە ناوخۆییەکانیش بەجێ هێڵێ بۆیە من لێرەوە مەوێ بۆ مێژوو دەستخۆشی لە بیرۆکەی بەڕێز سەرۆک وەزیران کەم لە هاندان و ئەنجامدانی ئەم کۆنفرانسە و پشتیوانی کردنی وەلەو تیمەشی کە ئەم کۆنفرانسیان ساز کردووە پێمان وایە ئەنجامدانی کۆربەندی مپس بۆ ئەم ساڵ هەم لە ڕووی کاتەوە دوای ئەو گۆڕانکاریانەی گەورانەی کە لە ڕووی ئەمنیەوە بەسەر هاوکێشەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بەتایبەتوە لای لە دوای حوتی ئۆکتۆبەرەوە لە شەڕی ئیسرائیل و فەڵەستین هاتۆتە ئارا ئەو دۆخەی کە عێراقی پیان تێپەڕێ ئەو لێککەوتانەی کە لە گۆڕانکاری لە هاوکێشەکانە هەیە و گەڕانەوەی بایەخی ناوچە سەقامگیرەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆ کۆی ئەو سیاسەدوان و بڕیارسازانی کە ئەیانەوێ سەقامگیری لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە فراوانتر بکرێ و ناوچە سەقامگیرەکان بپارێزرێن و پەیوەندیان پتەوتر ببێ ئالەم ڕوانگەیەوە کە هەرێمی کوردستان هەم وەک ناوچەیەکی سەقامگیر هەم وەک ناوچەیەکی کاریگەردانەر لەسەر هاوکێشە ناوخۆییەکانی عێراق و بەشدار لە داڕشتنی هاوکێشە ئیقلیمیەکانە ڕۆڵی پێبدر بووە پێمان وایە ئەنجامدانی کۆربەندی ئاسایش و ئاشتی ڕۆژهەڵاتی ناوەڕاست مپس کە ئەم ساڵ ئەنجام بدرێ هەم لە ڕووی ناوەڕۆکەوە هەم لە ڕووی تەوقیتەوە و هەم لە ڕووی ئاستی بەشداریشەوە کاک حاکمیانی بۆ من بۆ خۆم ئێستاوە کە ئەمڕۆ لە وەرکشۆپی یەکەم کە تایبەتە بە هاوکێشە ئەمنیەکان و ڕۆڵی زلهێزەکان لە داڕشتنەوەی سیاسەتی ڕۆژهەڵاتی ناوەڕاستە بەڕاستین بۆ خۆم لە زۆر کۆنفرانساتی جیهانی بەشداریم کردووە بەڵام ئاستی بەشداربووان ئەوانەی کە لە فینک تانکە ناسراوەکانی دنیان ئەمڕۆ کە لێرەن لەم وەرکشۆپا بینیم بۆ خۆم شانازیم بە دهۆکەوە کرد شانازیم بە مپسەوە کرد شانازیم بە زانکۆی ئەمریکی لە دهۆکەوە کرد بۆی کە توانیویانە ئەم ئاستە باڵایە بێنن بەڵام بیریشمان نەچێت بەشێک لەم خەڵکە بۆ زۆر کۆنفرانساتی تریش داوەتەکرن ناڕۆن یعنی هەر هاتنیان بۆ هەرێمی کوردستان و قبولکردنی داوەتنامەکە و لێرە بەشداریان لە گفتوگویانە دەرخەری ئەهمیەتی دهۆک و زانکۆی ئەمریکی لە دهۆک و داڕێژەران و بەڕێوەبەرانی ئەم کۆنفرانسە کاک دکتۆر هەرچەندە یعنی بەشێک لە پرسیاری دووهەمی منت وەڵامدایەوە بەڵام دەمەوێ گرنگی بەشداربوونی ئەو کەسایەتی سیاسیانە و ئەو کەسایەتە دیبلۆماسیانەی کە بەشدارن لە ئەم کۆربەندە گرنگی ئەمە لە چیدایە بۆ هەم بۆ سیاسەتمەدارانی کوردستان هەم بۆ حکوومەتی هەرێمی کوردستان هەم لە ڕووی سیاسی هەم لە ڕووی دیبلۆماسی ئەوانە کەسانی ئاسایی نین کەسانی بڕیار بەدەست یان کەسان کە جۆر لە بیرو بۆ چینیان دەگیرێ کاک حاکم لە جیهانی گۆڕاوی ئێستا لە سەردەمی بە دیجیتاڵ بوونی زۆر بابەتە بە سەردەمی ئەم گۆڕانکاری
خێرایانەی کە هەن بە سەردەمی ئەم پێکەوە بەستران و تێکچڕژانی هاوکێشانی لەسەر ئاسینی و دەوڵەتی هەن بۆ هەرێمێک وەکو هەرێمی کوردستان کە هەرێمێکی فدرالی لە چوارچێوەی عێراقا بەپێی دەستور بۆ ئەکتەرێکی ناودەوڵەتی وەکو هەرێمی کوردستان کە ڕاستە ستاتوویەکی ڕەسمی دەستوری هەیە وەکو هەرێمێکی فدرال زیاتر لە هەموو خەڵکی تر پێویستی بەم جۆرە ئەمە پێڵێن دیبلۆماسیەتی کۆنفرانسەکان دیبلۆماسیەتی خاوەن فکر و داڕێژەرانی سیاسەت ئالێرەوە لە دوو بابەت ئێمە هەرێمی کوردستان بۆ هەرێمی کوردستان گرنگە یەک بۆ دروستکردنی تۆڕی ئەم پەیوەندیانە چونکە من لێت ناشارمەوەی ئەمڕۆ من لە ئاستی بەشداربووان لەناو ئەم کۆنفرانسا بینیم هەر یەکە لەمانە لە سینکتانکی وڵاتەکەی خۆی یان ئەو گرێبەستانەی هەیانە لەگەڵ ئەو سینکتانایی کە پەیپەریان بۆ حازرەکەن لێکۆڵینەوە و دراساتیان بۆ حازر کاریگەری لەسەر جۆری بیرکردنەوەی بڕیارسازانی وڵاتانی خۆیانەکەن بۆیە ئەم جۆرە ئاشنایی بە هەرێمی کوردستان هاتنیان و بەشداربوونیان و بینینی هەرێمی کوردستان بینینی ئەم جۆرە گفتوگویانەی کە ئەکرێت بەشداربوونی ئەم جۆرە لە قیاداتی جیاواز جیاواز و لە ناوەندی جیاواز جیاواز دڵنیا بن لە ڕووی گەیاندنی پەیامی هەرێمی کوردستانەوە خێراتر باشتر تۆکمەتر ئەگات و ئەمە ئەتوانین تۆڕێکی پەیوەندی فراوانترش بۆ هەرێمی کوردستان دروستکات بۆ من دوای ساڵ بە ساڵ ئەگەر سەیری ئاستی بەشداربووەکان کەی بەڕاستی پێشکەوتنم لەم کۆنفرانسا بینیوە و ئەمە بۆ خۆی بەشێکە لەوەی پێڵێن هێزی نەرم یعنی سۆفت پاوەر سۆفت پاوەری کوردستان هێزی نەرم لە پاراستنی هەرێمی کوردستان لە خستنەڕووی ڕوانگە و دیدگای قیاداتی هەرێمی کوردستان بەتایبەتی دیدگای بەڕێی سەرۆک وەزیران و جەنابی سەرۆک بارزانی و قیادەی هەرێمی کوردستان پێمان وایە ئەم کۆنفرانسا یەکێکە لە چالاکی هەر نەوعیە دیبلۆماسیەکانی هەرێمی کوردستان کە لە چەند ساڵی ڕابردوو ئەنجامیدابێت باشە کاک دکتۆر ئەوەش ئەم پرسیارش ئەمە ڕامانە کێشەیانی ئێوە ئاماژەتان بە کۆمەڵی شتی گرنگدانێ ئەو کەسانی کە بەشدار بەشدارن لە ئەم کۆنفرانسیان لەم دیدارانەدا ئەمانە ئەوانن کە دەتوانن ڕۆڵیان هەبێت لە وڵاتەکانی خۆیان لە گۆڕینی فکر لە وڵاتەکانی خۆیان باش من دەمەوێت بزانم ئەمانی کە بەشدارن ئەم کەسایەتیانە تێڕوانینی ئەمان بۆ هەرێمی کوردستان چیە لە کاتێکە بۆ خۆرستانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە یەکجاری گری گرتووە ئێستا کاک حاکە من هەر بۆی پوختەیەک لەسەر ئەو وەرکشۆپەی کە من تیای بەشدار بووم بەڵام لەبێ بەرنامەکە ئێوە ڕاتان کێشانەوە مەسەلەن ئەوەی بۆ ئێمە گرنگە تێگەیشتنە لە ڕوانگەی ئەمان بۆ هاوکێشەکان ئێستا ئەتوانم بە چەند خاڵێک بیرۆکەکانی ئەوان لە وەسفکردنی ئەو دۆخی کە ئێستا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە هاوکێشەکانی جیانێ ئێستا ئەوەی کە خاڵی هاوبەش بوو لە هەموو لێکۆڵەرانەی کە لە گفتوگۆکانە خستیانە ڕوو ئەوەیە کە ئێستا سیستەمی جیهانی گۆڕاوە ئەوەی پێڵن وۆلد ئۆردەر یعنی سیستەمی نێودەوڵەتی گۆڕاوە جاران سیستەمی نێودەوڵەتی لە دوای کۆتایانی جەنگی سارد سیستەمێکی تاک جەمسەری بووە لە دوای ئەم گۆڕانکاریان هاتۆتە ئێرە ئێستا ئەم سیستەمە جیهانیە بەرەو فرە سیستەمی ئەڕوات بەرەو فرە جەمسەری ئەڕوات بەڵام لەناو فرە جەمسەریەکانە جەمسەرێک بە تەنها ناتوانێت یەکلاکەرەوەی هەموو هاوکێشەکانی بۆ نمونە باس لە ئەمریکا کرا ئەمریکا بە تەنها ناتوانێت ڕاستە زلهێزترین جەمسەرە ناو ئەم فرە جەمسەری دنیا بەڵام بە تەنیا ناتوانێت هاوکێشەکانی ناوچەکە ڕاگرێ بە هەمان شێوە چین و زلهێزە ئیقلیمیەکانیش ناتوانن کاریگەری یەکلاکەرەوە لەسەر هاوکێشەکاندانێ بۆیە ڕووەکەنە سەر ئەو ئەگەر زلهێزیش نەبن لەسەر ئەو ئاکتەرە هەرێمایەتیانەی کە ڕۆڵیان هەیە لە بنیاتنان یان ڕۆڵیان هەیە لە تێکدان چونکە هەردوو هاوکتەرەکە هەن ئالەم ڕوانگەیوە کە ئێمە نەک تەنها بیرۆکەکانی خۆمان بۆ ئەوان بخەینە ڕوو لە قیاداتی ئێمەوە پەیامی هەرێمی کوردستان بگەین بەڵام بۆ ئێمەش گرنگە جۆری بیرکردنەوەی ئێستای کۆمەڵگای نێودەوڵەتی بەرامبەر بە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەرامبەر بە عێراق بەرامبەر بە هەرێمی کوردستان و ئەو چاوەڕوانیانەی لەم ئەکتەرانەی کە بەشدارن لە بنیاتنان چونکە هەرێمی کوردستان سەلماندی لە شەڕی دژی تیرۆر لە حەواننەوەی ئاوارە و پەنابەرەکان لەو سەقامگیری و هاوکێشەی هێزانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە عێراق و لە ناوچەکە هەیە هەرێمی کوردستان بەشدارێکی پۆزەتیڤە بە عەکسی هەندێک بەشداری تر کە ڕەنگە لەلایەنی ترەوە بێ بەشداریەکی تێکدەرانە بوو بێ بۆیە ئالەم ڕوانگەیەوە جۆرێک لە قەناعەت دروستکردن بۆ ئەوان و بینینی فاکتەکان و بۆ ئێمەش تێگەیشتنی زیاتر لێیان چونکە بەداخەوە ڕەنگە دیبلۆماسیەتی پێشووتری وڵاتان تەنها دیبلۆماسیەتی نوخبەوی بوو بێ لەگەڵ نوخبەی حاکم لەگەڵ ئەو وڵاتانە قسەکرابێ بەڵام بەشداری ئەم جۆرە لێکۆڵی ڕەوانە لەم جۆرە کۆنفرانسی لەم وەرکشۆپانەی کە ئەکرێت ئەمە تێگەیشتنێکی واقعبینانەترە لەسەر ئەو زمینانەی کە شێوازی بیرکردنەوە بۆ داڕشتنی بڕیاریتیا دروستەکرێ ئالەمەوەی کە هەرێمی کوردستان ئەتوانێت کاریگەری خۆی بە باشتر دابنێ کاک دکتۆر ئێستا بۆ خۆ دەزانی بابی مەسەر دۆخی کوردستان لە ڕێ عێراقەوە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە یەکجاری گری گرتووە بە تەواوی یعنی هەموو ئەگەرەکان لە بەرچاوە عێراقیش ڕۆژ بە ڕۆژ بەرەو ناسەقامگیرتر ئەڕوا ناسەقامگیرە لە هەموو ڕوویەکەوە لە ڕووی ئابووری لە ڕووی سیاسی چه ئەو ئەگەرانە چین کە دەبێ هەرێمی کوردستان هێزە سیاسیەکانی ناو هەرێمی کوردستان لە بەرچاوی بگرن ئەگەر بە دیاری کراوی تریش بیڵێم دوو هێزی سەرەکی پارتی و یەکێتین چۆن دەتوانن خۆتان بۆ هەموو ئەگەرەکان ئامادە بکەن چونکە لە هەموو کاتێک زیاتر ئێستا هەرێمی کوردستان پێویستی بە یەکڕیزی هەیە بۆ ئەوەی چاوەڕوانی هەموو ئەگەرەکان بکات
کاک حاکم بو اما من پیوستم با خسنروی دو بابته یک او پیناسی استابو دوخی عراق و رجلاتی ناوراست و جیان نکری لسر دو بنما راوستاد بنمایه که پیالن نادلنیای انسرتنتی و بنمایه که پیالن بنمایه که آلوزی کمپلکسیتی استا اما تقریبا دوستونه که همو هاو کشکانی پیشمند رتا و بوی اما اتوانی لسر عراقیش جبه جه کن اوی استا لعراق او گزارید بالضبط اما که هم نادلنیایی و هم آلوزی که زور هیا بو امشه ما قرن و بو ازمونه میجوی کانی خو من پارتی و کتی ان هموی هزا کردستانی کانی تر لو قناغانی که پی کوا بوین لقناغی برای کردستانی علی لقناغی پیش انفعال علی لقناغی دوی انفعال علی لقناغی پیش زاگیر کردنی کویت علی لقناغی انجامدانی راپرین علی لقناغی تپراندنی شرین ناخوید رکوتنی واشنطن علی لقناغی آمادکاری بو روخانی رژیم علی لقناغی نوسینوی دستور علی لقناغی شر داعش علی لقناغی لم قناغانا اگر سیری که همو جارک لیکتی گیشتنی نوان پارتیوی که تی زیگونوی لین سیاسی کن جارک لفهمی هاو باش بو او هرشانی لسر هرمی کردوسانن هیزی که باشتریان به هرمی کردوسان با روبروی تحدیه کن داوا ایم لره او یک ریزی اتوانی من روبرو ببینوا بویا من اوان دا اتوانم بلیم کبونوکانی ام دویانی نوان پارتیوی که تی او پیواندی یعنی که استاهن نالم همو کشکان صفر کراونه تا و بلام هنگاوی باش با آراستی درست با صفر کرنوی کشکان گیراوه تا بر پیویست من به درست کرنوی متمانه ای که زیادتر امش براستی لسر کمالک هلویستی کنکریتی لهر دولمانه را وسته به طیبتی لسر سورمون من لانجامدانی هلبجارنکانی هرمی کردستان لما گیده 2024 چونیتی معامله کردن لگل او دوخن خواز راوی که ایسا لبغدا و برانبر به هرمی کردستان اکره به طیبتی لبابتی بودجه لبابتی 600 میلیارد لبابتی شایسته داراکانی هرمی کردستان لبابتی نوت لبابتی چاره سر کردنی ام کشانه لبابتی لکوتکانی دوی هلبجاردنی انجمنی پارزگاکان لنینوای لکرکوک لخانقین لدوس خورماته و چونیتی معامله کردنی کرد لگل برانجامکانی ام هلبجارنانه و چونیتی آماده سازی ناخویه بو همو اورو برونان اکره بو عالم رانگه یومن دنیا تکم هلوستی پارتی دموکراتی کردستان اوای هلوستی کی لخوگره هلوستی که آماده ایتی بو دیالوگ چون که میفهمم وای به دیالوگ به شکل لو دردونگی کله نبونی دیالوگ هيا لری دیالوگ او دردونگ نفسی نامنه دو اتوانی باشتر گفتگو لگل اکتریف زور باشه که دکتور دو پرسیار اگر به کوتیش ولام دیو من سپاس دکم یعنی دوای ام دیداره یعنی ام همو قسانی که دکری لپانیل کنده بله. اما نه رنگ دانویان لسر سیاستی نکر حکومتی هریمی بله. کردستان یا خود با بگشتی بلین لسر هریمی کردستان و هنگاوکانی دوای ام دیداره لا بله. هریمی کردستان چون دبی یعنی رنگ دانویان چیه بیه ازانی که حاکم لسیاست و ام جور کنفرانسانه تو اما سویچه کی سیاره نیه به یک کنفرانس سویچه کلی باید سیاره که برو اما پروسه ای که درش خواهنه دزان بلام انجامدانی ام کنفرانسانه لیکتی گیشتن زمینه دیداره کن حتنی او همو خلک بالا گفتار شوازی بیر کرنه و چون ده بوره من تیمان وای حتما چون که لگفتگوی راسته و خوله انجامی پرسیارو والام چون که اندگ لگورت مثلا او ایم بجداری من تیاره که راگیندن نبو لسر پرنسیپی چه تماسه بایی که تو اتوانی هموش تک دول راگینده کن باز بکی لما تیروانین بو او هلویستی تواوتی او زانیاران اخره رو من دلیام کاریگری پوزیتیو لسر شوازی بیر کرنا وکن ده انه و هند اگلو دردون یعنی رنگ برامر به هریمی کردستان چکا بیر معنی چه چنگ ایم اولی پیشخصنی هریمی کردستان بین چنگ بمعنی به نسنامه ای دیموکراسیتی هریمی کردستان بخینه رو چنگ معنی سقمگیری هریمی کردستان بخینه رو چنگ بمعنی به بی سلمنین که هریمی کردستان بشداری کی پوزیتیو لبودنی انا روی هاو کشکانی نو چکا هیزی نیار ولاتی نیار برامبر به هریمی کردستان اینوی واوی نای هریمی کردستان کن که هریمی کردستان مترسی به لسر نو چکا بوی امال ململانه کل رکابری کی بردوام این گرنگ امجور کنفرانسانه هم لروی ناروکا و هم لروی نیتورکا و هم لروی بشداربونه و هم لروی میدیایی و پیامکانی اما بناوندکان باشتر بگرد زور باشه زور بررس همان هورامی اندامی مکتبی سیاسی پارتی دموکراتیک کردستان و لپرسرای مکتبی ریخستنی پارتی دموکراتیک کردستان گلک سپاس با او بشداری کردن لکلمان لم دیداره ل دیداری آشتی و آسایشی روشالاتی ناورست که ل زانکوی امریشی ل دوهوک بری و دشت گلک سپاس بایو